لە 16 بریارە لە مالەکانیش کاراکردنی بریاری وەرگرتنی پارەی خۆڵ و خاشاک لەلایەن شارەوانی سلێمانییەوە کاردانەوەی لێدەکەوێتەوە و ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانیش بە ئاسەرانە وەرگرتن ناوی دەبات و ئاشکراشی دەکات وەرگرتنی پارەی خۆڵ و خاشاک لە ئانوێ سلێمانی جێبەجێ دەکرێت بەهۆی ئەوەی ناوشاری سلێمانی کراوە بە 7 زۆن و لە ئێستادا 4 زۆن دراوە بە 4 کۆمپانیا و سێ زۆنەکەی دیکە دەدرێت بە 3 کۆمپانیای دیکە و ساڵی ئایندا دەست بەکار دەبن ئەمە بەناوی پێشکەشکردنی خزمەتگوزاریەوە نایبینین بەڵکو بەناوی سەرانەیەک و بەناوی زەریبەیەکەوە دەیبینین چونکە نەعادالەتیەکی زۆری تدایە واتە ئەم 7 زۆنی ناوشاری سلێمانی دەدرێت بە 7 کۆمپانیا ئەم شوحو كومبانيا تنها ايشان باركو كرنوي باري هيچ يكنيه لبرامبر جرا شوار كومبانيا تر لنا وشاري سليمانيان او انش تنها زبل وخاشا كو دكنو واتا امكات يانزا كومبانيا ام يانزا كومبانيا بر دوام بشكيان زبل وخاشا كو دكنو وبشيشان باركو دكنو اما گرفتك لي ردايه لاسا دا شوار زونيان لنا وشاري سليماني كوتونته كارو بە پێی بڕیاری سەرۆکایەتی شارەوانی سلێمانی ئەم 4 زۆنە لە ناو شەقامی بازنەیی مەلیک مەحموودایە واتە لەوێ وەردەگیرێت بەڵام لە دەروی شەقامی مەلیک مەحموود وەرناگیرێت و کەسیش نازانێت ئەم پارەیە چی لێدێت ئەندامێکی لیژنەی شارەوانی پەرلەمانی کوردستانیش دەڵێت پێیان باشە تا گەڕاندنەوەی سەرجەم مافە دارایی فەوتاوەکانی هاوڵاتیان لەلایەن حکومەتەوە ئەم بڕیارە ڕابگیرێت ناشەفافیەک هەیە لە داهات و لە خەرجیەکانە و ئەم بێمتمانەیەی هاوڵاتیان و خەڵکی بە حکوومەتی هەرێم و ئاکالەوەی کە ئەو بڕیارانە باشتر وایە لە ماڵان و لە خزمەتگوزاریەکانەوە دەست پێ نەکات بۆ ئەوەی ئەو متمانە و سیخەیە بگەڕێتەوە بۆ حکوومەت پێویستە حکوومەت لە خۆیەوە دەست پێ بکات و لە بەرپرسانەوە ئەوانەی کە گەندەڵیان کراوە چەند کەسێک چەند کەیسێک بدرێتە دادگا و هاوڵاتیان بە چاوی خۆیان ببینن کە داهات شەفاف بوو و حکوومەت حکوومەتێکی یاسایی و قانونی ئەو کاتە خەڵکەکە خۆی ئەو قەناعەت بۆ دروسە بێ کە لە بەرامبەر ئەو خزمەتگوزاریەی کە ئەکرێ خۆی پرۆپارەیەک 1000 دینارە تا 5000 دینارەکە بۆەوەی کە تەحدید کراوە بۆ بەرامبەر بە خزمەتگوزاری بۆ کۆکردنەوەی خەشاکی ماڵەکان تەسلیمی حکوومەتی بکات ئێمە وەکو لیژنەی شارەوانی لە پەرلەمانی کوردستان پێمان باشە کە ئەم بڕیارە چۆن لە ساڵی 2017 دەرکراوە لە 2016 دەرکراوە ڕاگیراوە و ئیشی پێنەکراوە ئێستش بە هەمان شێوە ڕابگیری هەتا وەکوم ئەو مافانەی کە هاوڵاتیان لە دەستیان چووە لەلایەن حکوومەتەوە بۆ نمونە لە پاشەکەوتی موچە و لە مافە داراییەکانی تر کاتێک گەڕایەوە بۆ هاوڵاتیان و خزمەتگوزاریەکان لە ئاستێکی پێویستە بوو و داهات شەفاف بوو و خەرجیەکان شەفاف بوو ئەو کاتە ئەم بڕیارانەی کە بارگرانیەکی دارایی خاتە سەر هاوڵاتیان ئەو کاتەوە ئەو بڕیارە جێبەجێ بکرێت بە پێی ئەو لیستەی دەست پێیان کەوتووە شارەوانی پارەی خۆڵ و خاشاک بەم شێوەیە وەردەگرێت خۆڵ و خاشاکی ماڵان 5000 فرۆشیاری جۆراوجۆر 7500 دینار دوکانی ناوکۆڵان دوکانی وێنەگرتن و تاقیگە و فۆتۆکۆپی گەرما و سەمونخانە نانەواخانە و چاخانە 10000 دینار سەرتاشخانە نەمامگەکان بەنزیخانەی پلەدو سەوزەفرۆشەکان خواردنگەی گەس و فەلافل دوکانی دەرتاشی بچووک نوسینگەکان گەراجی وەستانی ئۆتۆمبیل و شوێنی فرۆشتنی تایۆ باتری 15000 بانکە بازرگانیەکان فیتەری و گشت پیشەکانی ئۆتۆمبیل تاقیگەی ئێواران نۆرینگەی پزیشکی ئەلوە گەراجی شوشتن و ڕۆنگۆڕینی ئۆتۆمبیل کۆمپانیا بازرگانیەکان کارگەی بچووک شوێنی فرۆشتنی بۆیاغ تۆڕنەچی کەناڵەکانی ڕاگەیاندن و ڕادیۆ و تەلەڤیزۆن 20000 دینار فرۆشیاری گۆشت و ماسی و گۆڕەپانی فرۆشتنی کەرەستەی بیناسازی 25000 دینار بەنزیخانەی پلەیەک باخشەکان کارگەی دروستکردنی خواردنەوە گازیەکان و ئاوی خواردنەوە کارگا کۆنکرێتیەکان دەرمانخانە و تاقیگەی بەیانیان و ئێواران 30000 دینار کارگەی گەورە کارگا ستراتیژیەکان کوشتارگە و کێڵگەی پەلەوەر چاپخانە ئەهلیەکان و کۆگای دەرمان 50000 دینار نەخۆشخانەی تایبەت 200000 دینار هەروەها سەنتەرێکی پزیشکی یەک دکتۆری هەبێت 25000 بەڵام مەگەر لە دکتۆرێک زیاتری هەبێت ئەوە 20000 دینارە هاوکات مارکێت و شێشتخانە و هۆتێل و پێشانگەکان لە کاتێکدا دەبوو خۆڵ و خاشاکیان بە کیلۆ حساب بکرایە بەڵام لە بەرامبەر 1 لیتر خۆڵ و خاشاک 100 دیناریان لێ وەردەگیرێت ڕاستی حەمامین کەناڵی ئاسمانی پەیام سلێمانی